ئای هەزار ماشەڵا جوانە و زۆر جوانە شکل و شێوەی ئای ئاوە توارە زوومە و ماچکەمە و کوڵم و لێوەی ئای دوایەش دەستم بژێڕم نەود و هەنار و سێوەی چەندی لە باڵای جوانە و ئەو جووتە گوارە زێوەی شێر بم لۆ بە ژنێ باریک داویانەمە و شەپڕێوەی دەڵێم سەرم هەڵە بگرم بچما و شاخ و شێوەی بە هیچ شتێ ساڕێژ نابێ داخی ئەو دڵە پەشێوەی ئای چەندی لە باڵای جوانە و کراس و کەوێ و جێلجێلە و ئای دەڕوە بە ناز و فیزە چەند جوان و تند و عێلە زولفی جواشانە دەکا دەی بەستێ بە قردێلە لەبەرا و گەرمەی دەبرم هێڕێکا دەڵی چێلە لەبەر سەرسینژی دەبرم دەڵی پێشە تڕومبێلە ئەوی سەرسینژی خۆشە خۆشە دەڵی هوتێلە دەڵێ ماوێ زانت بم دەوەرە تۆزێ بم شێلە دەست هەڵ ناگرم لە باڵت سەرم ببڕنا و عێلە هەر کەس تۆی پێ جوان نەبێ نەفامە هێ ڕەجێلە نەفامە هێ ڕەجێلە ئای سەر تۆ با لە هەولێرێ لە گیانم بەرقیز ئای چەندت لە باڵای جوانم کراس و تەنورە و قەمیز شەو و ڕۆژ دەست بە دوام بە دووربی لە چاوی پیس دەست هەڵ ناگرم لە باڵات بەئایەت و بە حەدیس با لەسەر تۆ بژیرم لا یاسایش و پۆلیس بەخوای دەست هەڵگیردنیم نەبلم کەن پەتک و گوریس لەسەر تۆ لۆمەم دەکەن لا هەزار کۆڕ و مەجلیس هەر کەس ئێمە لێک دەکا ڕووی ڕەش بێ لەگەڵی بلیس دەترسێم لەگەڵ جوانت توش بێم بە بەڵای نەگریس دەربەدەری شاران بم هەر وەک حەزرەتی دریس وانەکە بۆ من نەبی دەکەوم مات و مفلیس دنیا و قیامەتم دەڕوا هەردووچیم دەچێ لە قیس گەیلانی دلیڤەر دووربی لە بەڵای نەگریس بەندەی ئەحمد فەرهادی دانیشتووینە بە مەجلیس ئەو شابازم خۆش دەوێ بە ئایەت و بە حەدیث ئای لە ترسم سەر نیەمەوە بڕۆم بێ مەڵاوایی ئای چیتر تۆ نەبینمەوە تاکو ڕۆژی دوایی ئای خوا دەزانێت چەند سەختە سەختە دەردی جودایی هەر کاتێ لە لای تۆ بم دڵخۆشم لە خۆڕایی لام وایە و دنیایە هی منم بە پانایی ژیان لەگەڵ تۆ خۆشە بە شادی و بە تەبایی ئەس دەکەم لەگەڵ تۆ بم لە بۆ تاتایی شەو و ڕۆژ لە دوای تۆ بم وەک سێبەر و تارمایی وەرن دەستم دەستۆکە نەحدەت لەبێ وەفایی چەند ئەس دەکەم هەتا سەر لەگەڵ یەک بیناوایی ئەو کاتانەی لێ دوورم دەگرم گۆشەی تەنایی ئەس بە غەمباری دەکەومە تاریکایی هەز دەکەم لە چاوانم کەم دەبێتن بینایی هەموو لەسەر تۆدانە جوانی و گەنجی دنیایی دنیا مەرگ و مریندنە هەمووی دێنە کۆتایی مەنازە بە سەروەت و پارە و ماڵ و دارایی هەر پایەدار بێگەیلان لە بۆی خۆش دەکەم شایی بەندەی ئەحمد فەرهادی دەیڵێم بەبێ ڕیایی شابازی بەلاشاوی پێم نەڵێ لە خۆبایی فریادی نواتونۆی دەیڵێم وەکو سەفایی سەرکار بەلاشاوە بچێف تەختی پاشایی بەندەی ئاسۆ ئیسکانیم دەیڵێم بەبێ ڕیایی
ئای چەند دەکەم مەرتێر نابم لا تەماشا و دیدەنی ئای پیاو لە دن وەردەژێڕێ شکل و شێوە و دیمەنی ئای جوانە تازە دەگاتێ هەفتە ساڵە تەمەنی خۆزگەم بۆ زوو تەگوارەی لە گوێچکەی ڕادەچەنی ئاوا توارە زوومەم ماسکەم بۆ ناو گەردەنی خوا بکە بۆم بێتە ژوانێ بە ماچان ببکە خەنی دڵدارم خۆشەویستم لە جوانیدا دەگمەنی بەدڵ و جیان خۆشم دەوێ هەرچیت بۆ بکەم شایەنی لە دووری باڵای تۆیە وا دەجێڕم شیوەنی لەسەر تۆ ئاشای دەکەم لە خاک و لە وەتەنی ئاوا تۆ ئارەزوومە تاوێ بەڕووم پێ بکەنی بەو خەندە و پێکەنینەت خەمی دڵم هەڵکەنی بابم دەنێرمە داوای لەگەڵ عازی حەسەنی باڵای تۆ بۆ من نەبی بابمرم بەڕەبەنی حاکامی باداوان مرد و پیا و ڕەسەنی بەندەی محەممەد چاوڕەشیم هەر دڵخۆش بێ پێ بکەنی بۆ یادگارمان کاولی بانجی دەکەم ئەزبەنی بۆ هەژۆی سەیداوەی مرد و پیا و ڕەسەنی کۆسرەتی سەیداوەی کۆسرەتی سەیداوەی مرد و پیا و ڕەسەنی ئەو کۆسرەتەم خۆش دەوێ هەر دڵخۆش بێ و پێ بکەنی ئای لە بەراو بەشنت دەبرم ئاڵچۆوەکدار هەنزیری ئای لەبەر سەر کۆڵۆمەت دەبرم سپیە و وەچی پەنیری برشانژیم بۆ دەهاوێ وەچی پەیکان و تیری نەحبەینی سرنگ و مەمشی نەرمە وەچی هەویری لەبەر سەر سینگت دەبرم تەختە وەچی عەسیری دە پێم بڵێ زاڵم باب بەچێ سوی هێندە ژیری گەر من بازی برسیبم تەنیا تۆ نێچیری شێت و شەیدای باڵاتم ئەمنت نەچێ لە بیری بۆ لە ماڵێ دەرنایە دەڵی کۆت و زنجیری خۆزگە بۆ تاقە شەوێک ئەتۆم دەکەوتە ژیری ناوێرم بچمە ژوانێ لەبەر پیسەی باپیری دڵدارم خۆشەویستم بۆ ئامات و زویری لە تاو بەژن و باڵاتە کەوتومە بە یەخسیری لەوەت هەی لە تۆ دوورم کەتیمە گۆشە ژیری دەترسێم زۆر دەترسێم لە یەکمان کە ناخیری واز لە باڵات نایەنم هەتا دەورانی پیری ئیسکانی پایەدار بن بەسڵامەتی ئامیری شادی مالیکمان تۆڕی نەیبینم بە زویری بۆ گورگەی سەیداوەی دەڵی کوڕە و وەزیری بەندەی ئەحمد فەرهادیم زۆرم گرتێ تەقدیری گەیلانی دلیڤەر نەیبینم بە زویری پایەدار بێ کاگەیلان بێ بەڵا بێ گەیلان پایەدار بێ خوایە دەیڵم مەتاخیری بۆ خۆی و بۆ دۆستەکەی نەیبینم بە زویری زود لەگەڵ دۆستەکەی دڵخۆش بن تا ئاخیری کاتێنی گایلەکەم چاوم نەبڕمە چاوی دەڵی مانجی چاردەیە لە نێوان نەوروساوی چیم لێ دەکەن ڕەفیقان وایە دەسووتێم لە تاوی تازە دەست هەڵگیرینیم چی بکەم کەتی مەداوی بین و بینە لاجوانی زولف و پەرچەمی خاوی ئارەخەی بەرگەردنی دەمەرزم وەک پانیاوی دوێنێ تووشی ئەو کچەی بووم هەنگاوێنە ئابە خاوی ئیشارەی بۆ دەکردم زارزار دای لەگەر چاوی کارێ دەڵێی هوڕەی لۆکەی هەلاس هەڵی پێچاوی چاوی ئەو دایکەی شوێر بێ دەینێرێتە شیناوی دەست و پەنجەی خەرەشتیا ڕەژوە لە بەراتاوی شانی ئەحمد فەرهادی ئەشهەدو بیللا پیاوی گەیلانی دلیڤەر ماز دەکەم مرد و چاوی شەعباز بەلاشاوە بە بەرزی دەینم ناوی فریادی نۆوەتونۆی لە بۆی ناڵێم بە خاوی سەرکار بەلاشاوە لە چێدێم بە جێماوی ئاهێدار بێ کاگاسۆ دەیڵێم وەکو شێواوی
ئاکامی باداوان ڕۆی خۆم بۆ داناوی بۆ ئاکامی باداوان ڕۆی خۆم بۆ داناوی ئەوە تاقژی دەسەڵ ناگرم لە باڵای بم کوژن براو بابی وەختە لە تاو جوانیەکەی دڵم شێت و شەیداوی ئاوە تووارە زوومە تەنیا شەوێکم ناوی هەرچی دەکەم و ناکەم هەر دڵی نەرم ناوی دڵدارم خۆشەویستم لە جوانی بێئیسابی دڵم شێت و شەیداتە بۆچی نەدەی عەزابی هەرچەند زاری دەدوێنم لەگەڵ مابێ زەوابی هیچ کەس نییە هێندەی من لەگەڵ تابە وەفابی هەرچێ میوێت لێک مەکە ڕوو ڕەشید و دنیابی بۆ محەممەد چاوڕەشی بێ دەرد و بێ دڵابی ئەو یادگارەی مارکاول هەتا ماوە ئاغابی تا ئەژۆ لێرەبی هەتکەم و کەسریم نابی کۆسرەتی سەیداوەی هەموو وەختی ئێستابی بەندەی مالیکمان تۆڕی بێ دەرد و بێ بەڵابی ئەمیری ئیسکانی پایەدار بێ خوایە پێشچێشە بەجەناوی لەگەڵ گورگەی سەیداوەی نووسیتم لە کتابی شێردش بە ئێوەیە خوایە سوپوڕی سواوی هزارمان شەڵا جوانی دێو لە ڕۆی بەلەنجەولارن باڵات بەرزە وەک چنار زولفت ڕەشە وەک ڕەشمار خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ 50,000 هێندە مەجبوری تۆمە فرمێسکم بۆ دێتە خوار دڵدارم خۆشەویستم بۆچیم دەکەی گرفتار بە خەندەوە نیگەمکە دنیام بۆ دەبتا بەهار هەموو دنیا لە پێشم دەبێت تا گوڵ و گوڵزارێ شێت و دێوانەی تۆمە بۆچی وا دەکەی غەدار بۆچی زارێ ناپرسی لەمنی غەریب و غەمبار ئەس دەکەم سەرمێمەوە نەمێنێت ناسەوار بەخوای دەعەسێمەوە گەر بچمە گۆڕ و مەزار لەسەر تۆ ئاشام کردێن لە گەشت خزم و کەس و کار هیچێشیان نام دوێنن مام و داک و باب و خار بۆ گورگەی سەیداوەی بازەفت بێ لە نەوار لەگەڵ ئامیری ئیسکانی پایەدار بێ پایەدار شادی مالیک ماتۆڕی بەو ناوانە دێمە خوار کۆسرەتی سەیداوەی خودای بێت ناگادار لەگەر هەژۆ سەیداوەی بە دوور بن لە چاوزار بەندەی ئەحمد فەرهادی با بمێنێ بۆ یادگار گەیدانی دلیڤەر نێوەکەی دەکەم تۆمار بۆ خۆی و عفریتەکەی بە دوور بن لە چاوزارە بڕۆزم بێڵەو بڕۆ هەتا ماوی نادناسم نە تۆ خەزاڵی منم بە و نەمنیش بۆ شۆڕە لاسم لەوە تەی تۆ دەناسم بێ تاقەت و کەسازم
کەڵزیەت بکای بە تەناف با خۆمی پیاڵەواسم هێندە لە خۆم بێزارم بەخوای بۆ مردن خاسم بیستومە لە زۆر جێگا بە خراپەت دەکەی باسم من غەریب و غەمبارم وا وەک تۆ هەرە باسم دەزانم بۆ یەک نابین لە تۆ دوورە قیاسم گەر تۆ بابت هەبوونم ئەم نژە ڕوت و پێخواسم ماڵ و سەروەت و سامان لا هەموو شتەی فلاسم بێبەڵا بێگادگار زۆر لە مێژە دەیناسم یادگاری مارکاون زۆر لە مێژە دەیناسم شەعباز بەلا شاوە دەیڵم کەلیمەی خاسم فریادی نواتونۆی لەعنادەم لە قیاسم شێدش بە سەرکاریەوم بۆ خۆم هەڵی دەواسم بە خۆم مەڵی دەوە ئایەوە هاتووەم وەهات تەنجەڕەحم بە فیدات ئەو دوربینم بۆ بینە تێرکەم تەماشای باڵاد بۆ ماسەکت هەرزانە کەرکووگا تاک و خەمبال هەولێرد لەسەر ژێرم شاری منارە و خەڵات بە قوربانی سایەکت خۆراوە تا خۆر هەڵات بۆ ئاسۆیسکانی سەر بەرز بێ لە حەیات ئاکامی باداوان وا بۆی دەڵێن زیبات گەیلانی دلیڤەر هەر دڵخۆش بی لە حەیات بەندەی ئەحمد فەرهادیم لێم کەوی دەردو